لەگەڵ وەزارەتی پلاندانان بوو. پەرلەمانتارانی یەکێتی نیشتیمانی کوردستان لە پارێزگای کەرکووک لە هەوڵەکانیان بەردەوامن بۆ ئەوەی پرۆژە خزمەتگوزاریەکان بگەیەندرێت بە گەڕەکە بێتاپۆکان کە بەشێکی سەرەکی لە گەڕەکە کوردیەکان پێک دێنێت. چوینە لای وەزیر ئاخرجا ئەو کتابانەمان هەمووی بردە بەردەستی، وتمان لە هەموو عێراقا تەجاوزات هەیە و عشوائیات هەیە و خزمەتگوزاری پێگەێنێ. ئایا ئەوان غەڵەتن یا پارێزگاکەی ئێمە ئێستا غەڵەتە؟ ئێمە بتوانین هەرچی بە هەموو شێوەیەک داکۆشیەکەین بۆی خزمەتگوزاری بۆ و ناوچانە بڕە و مناڵەکان و مناڵی ئەو پێشمەرگە و خەڵکەی کە لێوێ خەباتیان کردو بۆم شارە خزمەتگوزاریان وەک ناوچەکان تری پێ بگا لە پارێزگاری بە وەکالەت ئەمرێکی دەرکردو کە خزمەتگوزاری نەگاتەوە شوێنانە. ئێمە لە ڕابردووە موافقی ئەنجومەنی پارێزگا حکومەتی عێراقیمان هەبووە لە چەند ساڵی ڕابردوودا کراوە بۆ ئێمە بیانوەکە. ئێمە هەستاین بەوەی کە ئەو موافقەیە کە ئەنجومەنی پارێزگای کەرکووکدایەتی بۆ شوێنانە و حکومەتی عێراقی هەموو ئەوانەمان کردە کتابێک و دامانە وەزیری تەختیت وەزیری تەختیت دیارە موافقی لەسەری کرد لە خاڵی سیایڵی ئەو شوێنانەی کە ئاشواییاتە خدماتی وەختی بگاپی کە تاکو داخلی تەسمیمی ئەساسی شارە بێت. هاوڵاتیانی گەڕەکە تازە دروستکراوەکان کە سەردەمانێک بەهۆی حکوومەتی بەحسەوە ئاوارەی شارەکانی هەرێم بوون لە ئێستاشدا بەهۆی نەبوونی خزمەتگوزاریەوە دەناڵێنن. کارەبایە محاولەی عتەقێ بخۆمەوە پارێخمان بچین کارەباچی بینی بمان چاکاتەوە. ئەمە یەکەم شت. دووەم شت ئەمە کۆڵانەکەمانە نە قیرێکمان بۆ کراوە، نە سەبێکمان بۆ کراوە، نە بەتەواوەتی ئاومانەیە. بە سەبارەت بەوەی ئەڵێن گوایە ئێرە تەداوزە. ئێمیلەتی کورت هەمووی بەعز دەری کردبوو لەم شارە کە دەری کردبوو لە 2023 گەڕاوەتەوە. ئەم شارە بنیانداوەتەوە، دەیان گەڕەک لەم شارە دروست بووە، هەمووی بە ماڵوێرانی کورد و ئانە هاتوتەوە و کە هیچ خزمەتگوزاریەکان بۆ ناکرێکە لە شارەکەیە. کاتی خۆی لەسەر بڕیاری ڕەوانشاد سەرۆک مام جەلال وەکو دەبینرێت لەم تابلۆیەدا بڕیاری ئەوەی داوە کە خزمەتگوزاری تەواو لە کارەبا و لە تەندروستی و خوێندنگە و تەوای پرۆژە خزمەتگوزارەکان بگەیەندرێت بەم گەڕەکە تازە دروستکراوانی کە ئاوارەکان گەڕاوەتەوە بۆیان. بەڵام ئەوەی دەبینرێت بەداخەوە تاکو ئێساکە وەکو پێویست ئیدارەی پارێزگاکە نەهاتووە بەدەنگ داواکارەکەی سەرۆک مام جەلال و خزمەتگوزاریەکانیان وەکو پێویست بە گەڕەکەکان نەگەیاندووە. یانی تۆ بەچاو خۆت ببینە سەی نە ئاوی هەیە نە جادای هەیە. ئەگەر هەر ماڵێ لەم بارودخانەیە کە تۆ ئەیبینی ئەگەر شەیدی نەبێ ئەنفالی هەیە. ئەگەر ئەنفالی نەبێ ئاوارەی و دەربەدەری چەندین کێشەی ناوخۆی وڵاتی بینیوە. ئەوەی دەبینرێت لەم گەڕەکانەدا کە بە گەڕەکی بێتاپۆکان ناسراوە کە خەڵکەکەی ساڵانێک لە شارەکانی هەرێمی کوردستان ئاوارە بوون و لە پاش پرۆسی ئازادی گەڕاونەتەوە تاکوی ئێستا بە سەر و سیمانەوە لە شارەکەی خۆشیاندا ئاوارە بوونیان پێوە دیارە. خەبات نەشمەدی ئینگەلی کوردستان، کەرکووک.